ڕۆحت بە ئاواز و گۆرانی ڕەسەنی کوردی بلەرێنیتەوە، گوێ لە ڕادیۆی گەڕیان بگرە. بچمە سەر نایاڵەشکێنێ باران بەربایە بۆ کەرانێ ئەی وەی باران بەربایە بۆ کەرانێ یاری من هایار ناجێبە وەی وەی غازێمە بارێ کەونە شمیلانێ مردم کورتێ خەڵدانە دایانێ. مەیەڵن خۆر بەدی بکەن گەر بۆ چەوساوە و ژن و لاو وەکوو هەتاو ڕووناکی باش و زۆر نەبوون بیاندڕن و بیانبڕن. شعرەکانم گەر خۆر نەبوون مەیەڵن خۆر بەدی بکەن گەر بۆ چەوساوە و ژن و لاو وەکوو هەتاو ڕووناکی باش و زۆر نەبوون بیاندڕن و بیانبڕن. ئەگەر کچی ئەگەر کوڕی خوا بتبڕێ گەر نەیبڕی. گەر چەمیان خارا و هار نەبوو ئەرلۆ گەل هەر بەزار نەبوو بیان سوتێنن سەد گلەت لەم وڵاتی کوردستانە خۆڵەکەوەشیان مەهێڵن زەویەکی دوور بکێڵن لە ئاخیان نێن لە گۆڕیشدا بیاندەن لە قەنارە و پەت لە گۆڕیشدا بیاندەن لە قەنارە و پەت. دەسەکانت خۆش بێت. خۆشەویستانم سڵاوتان لێبێ لە هەر شوێنێک بینەر و بیسەری ئێمەن هاتینەوە بەرنامەکەتان بەرنامەی گوڵشەنی شعر لەگەڵ قەڵەمێکی پڕ لە ئەزموون و جوانی دەبینە میوانی ماڵەکانتان هیوادارم تا کۆتایی بەرنامە لەگەڵمان بمێنەوە هەنێ بابەت و پرسیار و شعری جوانمان هەیە بۆ شاعیرەکە هیوادارم لەگەڵمان بمێنەوە سەرەتا سڵاوت لێبێ هاشم چەمکارە. سڵاو لە تۆی ئازیز بەڵێ خۆشەویستان هەر وەک پێشکەشکاری ئازیز و هاوڕێی بەڕێزم خاتوو ئارەزوو ئاماژەی پێدا میوانی ئەم جارەمان میوانێکی قەدرگران و شاعیرێکی سەنگین و شاعیرێکی زۆر خۆشەویستە ئەویش شاعیری خۆشەویست مامۆستا محەمەد پاکژە ئەڵبەتە ئێمە خۆمان زۆر بە خۆشحاڵ ئەزانین کە جارێکی تر لە بەرنامەی گوڵشەنی شعر پێتان شاد بووینەوە بە هیوای سکونەتی ڕۆح و بە هیوای ئارامی دڵی هەمووتان بە هیوای بەسەربردنی کات و ساتێکی پڕ لە شعر و عیشق و جوانی. محەمەد پاکژ خاوەنی زیاتر لە پانزە بەرهەمی بڵاوکراوەیە و یەکێکە لەو شاعیرانەی قەڵەمەکەی لە زۆر بواردا خستۆتە کار و خزمەتێکی بەرچاوی ئەدەبیاتی کوردی کردووە. بە هیواین ئەم بەرنامەیەش ڕەزامەندیی هەموو لایەک بێت. وەکو ئاشنایەتییەکی ئێوەی بینەر، ئێوەی بیسەر، ئێوەی خۆشەویست بە مامۆستا محەمەد پاکژ، ئەم مامۆستا خۆشەویستەی ئێستا لە بەرنامەی گوڵشەنی شعرە، لە ساڵی 1971 لە گوندی حاجیتانی بناری چیای پیرەمەگرون هاتۆتە دنیاوە و خوێندنی سەرەتایی هەر لەو گوندە تەواو کردووە، ناوەند و ئامادەیی کشتوکاڵی لە شاری سلێمانی تەواو کردووە، لە ساڵی 1986 تێکەڵ بە دنیا جوانە ئەویندارە ئەویندارەکەی شیعر بووە و لە ساڵی 1991 بەدواوە کاری ڕۆژنامەنووسی کردووە و و تا ئەم هەنووکە و تا ئەم ئان و ساتە و تا ئەم کاتەی لەم بەرنامە پێتان شادەبینەوە زیاتر لە 200 شیعری ئەم شاعیرە خۆشەویستە کراوە بە گۆرانی، خاوەنی مارشی مافی مرۆڤ لە ئاشتی و دژی توندوتیژی لە کوردستان بووە. هەروەها یەکەم لاوە کە شیعری کراوەتە بەشێک لە پڕۆگرامەکانی خوێندنی بنەڕەتی. تا ئێستا پانزە بەرهەمی شیعری لە چاپ دراوە کە سیانیان دیوانە شیعرە و دوانزەشیان نامیلکەن. بەشێک لە بەرهەمەکانی بریتین لە، یەک جەستەی شاعیرێکی مۆمیاکراو کە لە ساڵی 1994 بە چاپ گەیەندراوە، دوو درۆکانی دەم ڕەشەبا، سێ خەمی کۆچە ناوەختەکان کە زۆربەیان شیعری گۆرانین، چوار کاتژمێر سفر، پێنج ڕووداو و کارەسات، شەش گومان، حەوت هەناسە تەزیوەکانی با، هەشت فریشتە، نۆ لەتێ دڵ، دە شەوێک لە بەر باران، یانزە ماچ لە دەمی کەنارەکاندا، دوانزە بە سێدارەی لێوەکان تا هەڵم واسا، 13 دیلی یاد، 14 پێنجەمین وەرزی ئەوین کە زیادی زیاتر کورتی لە شیعرن لەگەڵ دیلی یادەف، پانزە فڕین بە باڵی خەیاڵ، هەروەها جگە لەمانەش چیرۆکی منداڵان، ئێوە و پەپوولە، فریشتە بوون. مامۆستا گیان زۆر زۆر بە دڵەوە زۆر زۆر بە تایبەت بەخێرهاتنت ئەکەین بەڕاستی هیچ ناوترێ لە ئاست ئەم هەموو خزمەتەی کە تۆ کردوتە ئێمە جگە لەوەی من و ئارەزوو خان بینەران و بیسەرانمان ستافی ڕادیۆ خۆمان زۆر زۆر بە خۆشحاڵ ئەزانین ئەمڕۆ میوانداری تۆی خۆشەویست و ئەم زاتە بەرزەمان کردوە زۆر زۆر بەخێر بیت. بەخێر هاتی سەرچاو. زۆر سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ بینەر و گوێگرەکانتان و ئومێدەوارم کە چەند کاتێکی خۆش و بەسوود بەیەکەوە بەسەر بەرین. زۆر سوپاس مامۆستا دووبارە بەخێر بێی. پێش هەر پرسیارێ با تێکەڵ بە دنیای شیعری بین. بێگومان. فەرموو مامۆستا با بە هاوکاری کاکە ڕێبازی خۆشەویست بە مۆسیقا تێکەڵ بە دنیا جوانەکەی شیعری محەمەد پاکژ ئەبین. بەڵێ. وەکو زۆربەی بەرنامەکان، زۆربەی کۆڕەکان حەزەکەم سەرەتا بە شیعرێکی نیشتیمانی دەست پێ بکەین. زۆر باشە فەرموو. خەیاڵ و من و نیشتیمان. خەیاڵم بێ نیشتیمان و نیشتیمانم بێ خەیاڵە. خەیاڵی جوانی ناخی من یان هەر خەونە یان مەحاڵە. ئەگەر بەڕاست نیشتیمانی من و ئێوەش خەیاڵ نییە؟ ئەگەر بەردی بن گۆم کەوتووی بێ شوێن و بێ هەواڵ نییە؟ بۆ خەیاڵی سەرۆک و سەرکردەکانی هەر ملیان دەکرێت بە پەتا؟ بۆچی خەیاڵمان دەکوژرێ لە چوارپارچەی نیشتیمانێکی لەت لەتە؟ خەیاڵ نەبێ ئەم مێژووی قوربانیدان و ئەم خاکی پاراو بە خوێنی شەهیدانە بە ویژدانی کام مرۆڤی ژیر ڕەوایە گۆڕی ون و ئەم تابلۆی کیمیابارانە خەیاڵیش بێ لە مێژەوە ئۆقیانوسی خوێن هەستاوە لەوەتای خەیاڵی مێژوو لە بیری دێ. خوێنی هەزار نەوەی پێش ئێمە ڕژاوە. خەیاڵیش بێ ئەم خاکەی سوور دەچێتەوە ئەرخەوان و گوڵی سووری شەهیدانە. لوورەی باڕەش زریان و لێزمەی بە خوڕی ئاهی سینە و حەسرەتی دڵی دایکانە. ئاهی سینە و حەسرەتی دڵی دایکانە. سپاس. عادەتەن شاعیرە پیاوەکان بە گڕوتینێکەوە شعر ئەخوێنەوە، ئەم نەرمونیانی تۆ بۆ؟ لەوانەیە یەکەم هەر سروشتی خۆم ئاواهی بێ، دووەم لەوە تێگەشتووم کە بۆ گەیاندنی پەیامەکەت بە بەرامبەرەکەت لەوانەیە زۆر خۆ تێکدان و زۆر ئەوانەی نەوێ. زیاتر جوڵە ئەوانە بۆ هونەرمەندە بۆ نواندنە بەڵام بۆ گەاندنی دەنگ زیاتر دەنگت کارەکە ئاوازی دەنگت وە گەاندنی دەنگت فۆنەتیکی دەنگت کارەکات. دەستەکان خۆش سوپاس. مامۆستای بەڕێز ئەمەوێ پرسیاری ئەوە لە بەڕێزت بکەم کاریگەری پەروەردەی منداڵ لەناو خانەوادەیەکی ڕۆشنبیر لەناو ماڵێکی پڕ پەرتووک چەندە جیاوازە لەوەی کە منداڵێک لە ماڵێکی ئاسایی پەروەردە بێ بۆوەی لە کۆتاییا دواجار ئەم ئینسانە بێت بە ئینسانێکی هونەرمەند، ئینسانێکی شاعیر، جیاوازییان هەیە ئایا یان کاریگەری هەیە؟ بەڵێ. و دواتریش ڕەبتی خۆتی بکەیتەوە. بەڵێ. کتێب خۆی عەقڵی نییە، بەس مرۆڤ فێری عەقڵ ئەکات. کتێب خۆی هیچ جۆرە بیرێکی نییە، بەڵام مرۆڤ فێری بیرکردنەوە ئەکا. کتێب هیچ وەڵامێک نییە، بەڵام پرسیارت لا دروست ئەکا. زۆر شتی تر هەیە لەسەر کتێب کە بمانەوێ بۆیە ماڵی بێ کتێب وەکو سفرەی نەڕازاوە وایە وەکو ئەو سفرەیە وایە کە ئارەزوو ناکەی بۆ سەری بچی نان بخۆیت بۆ من وایە لەوانەیە بۆ کەسێکی تر جۆرێکی تر بێ لەوانەیە کەسێکی تر ئارەزووی ئەوە بێت کۆمەڵێ چەک لە ماڵەکەی هەڵواسرابێ یان کەسێکی تر ئارەزووی بێ کۆمەڵێ قاتێ جل یان کۆمەڵێ پێڵاو کۆمەڵێ مێکیاج یانی هەر یەکەی شتێک بەڵام بۆ من ئەو ماڵەی کە بینیومە، ئەو ماڵەی کە تیا گەورە بووم بۆ خۆم و لە خۆمەوە دەستی پێ کردووە، ئەوە بووە زۆر جار لەوانەیە پارەم بۆ جووتێ پێڵاو کۆ کردبێتەوە، بەڵام کە کتێبێکی جوانم بینیوە، لەوانەیە پارەم بۆ دەستێ جل کە خەوم پێوە بینیوە لە پێشەنگاکانە، بەڵام دواتر کە کتێبم بینیوە ناچار بووم کە واز لەوەیان بێنم، خۆ من بە ڕووتی ناگەڕێم، خۆ من بە پێی پەتی ناگەڕێم، بەڵام ئەم کتێبەم لەوانەیە لە کیس چێ. بۆ من کتێب ئەو هاوڕێ هەمیشەییەم بووە کە نەک هەر زیانم لێ نەکردووە، هەمیشە سوودم لێ بینیوە و ئەو هاوڕێیەم بووە کە هەمیشە. لە دوێنێ پەشیمانی کردووم، وتوێتی بەیانێکی باشتر داواکە، بەدوا بەیانێکی باشترا بگەڕێ. ئەگەر تۆ لە ڕێگای کتێبەوە کۆمەڵێ پرسیار و گومان و ڕامانت لا دروست بوو، ناڵێم گاڵتە بە دوێنێت دەکەی، بەڵام دوێنێت بە تەواتی واز لێنیت. زۆر باش. کەواتە جیاوازی هەیە بێگومان ئەم کتێبخانە منداڵێک کە لە ناو خانەوادەیەکی ڕۆشنبیر و ماڵێکی پڕ کتێب پەروەردە بێت جیاوازە لە مناڵێکی تر کەواتە مناڵی تۆیە تۆی کردووە بەم پاکژە. بە دڵنیایی من ئێستا. ئەگەر مناڵیت وانەبوایە هەمان ئەم پاکژە ئەبووی؟ باوەڕ ناکەم چونکە من بەڕاستی هەر لە مناڵیشا لە دیوەخانا گەورە بووم و هەمیشە ماڵی باپیرم جمەی هات و هەندێ جار لەوانەیە بکەوتمایەتە سەر پێڵاوەکان بۆ دانیشتن بەس بۆ ئەوەی گوێم لە وتەی خەڵکی جوان بێ گوێم لە وتەی خەڵکی بەڕێز بێ خەڵکی عاقڵ بێ بە تایبەتی ئێمە هەندێک لە کەسوکارەکانمان خەڵکی دەرەوەی شار بوون و خەڵکی ئەو دیوی چیاکان بوون کە هاتن وشەی نوێیان پێ بوو و کە هاتن منیان فێرە کرد بە بێ چەتر بچمە بەر باران، منیان فێرە کرد بە بێ سێبەر بچمە بەر هەتاو، منیان فێرە کرد لەناو گۆمێکی بچووکی قوڕاوە مەلە بکەم بۆی فێری ئەوە بم کە من کێم، چیم. مامۆستا لێرەدا لە ناو ماڵ هاتینە دەرەوە بۆ ناو سروشت. بەڵێ. ئایا سروشت تا چەند کاریگەری لەسەر ئەوە هەیە دەقێک بنووسی ئەم دەقە بۆ مانەوە بێت؟ واتە تۆ کە خۆت لە ناو سروشتای، دەقێک بۆ سروشت ئەنووسی، جیا لەوەی کە کەسێک لە خەیاڵیا تەنها یا لە تەلەفزیۆنەوە شتێک ئەبینێ، جیاوازیەکە لێرا چەندە مامۆستا؟ جیاوازیەکە رێک وەکو خوێندنی پیشەییەکان بە کتێب و بە چوونە ناو وەرشەکەوە وایە. من زۆر جار لەگەڵ کەسەکانما هەر ئەچووم بۆ لای بۆ لای مەڕ و ماڵاتەکانیشیان. یانی. سەرکێشی بزنمە بینی یانی مل لادانی مەڕێکمە بینی یانی هەڵدێرانیمە بینی یانی لە دایک بوونەکەیم بینی گوێم لە کەوە بوو بە دەنگی خۆی بە بە گوێی خۆم بە دەنگی خۆی گوێم لەو ئاوازانە بوو نازانم داڵمە بینی قەلمە بینی سەگمە بینی وەڕی مەبەستم لە هەموو ئەمانەیە هەموو ئەوانەی کە بۆ من کاریگەریان هەبوو بۆ من لە بونیادی کەسێتی شعریما دروست بوون شتە سروشتیەکانن و بە سروشتی لام ماونەتەوە و گەشەم پێداون و بە دواشیانە چووم. زۆر باشە کەواتە ئەتوانین بڵێین تۆ شعرەکانی مناڵیشت هەر خۆشەوێ ئێستا مادەم لە ناو ئەو سروشتە واقیعەوە نووسراون. من لێوەوە هاتووم بۆیە مرۆڤ کە لە شوێنێکی جوانەوە هات شەرم ناکا لە ڕابردووی خۆی و مرۆڤ کە لە شوێنێکی پاکەوە هات شەرم ناکا لە ڕابردووی و مرۆڤ لە شوێنێکەوە هات کە پڕاو پڕ بووە لە بەخشین شەرم ناکا لە لێوەرگرتنی. زۆر باش. دروستە دەستەکانت خۆش بێ. خۆشەویستان دەتوانن بە ژمارە تەلەفۆنەکانی 0771 471 52 64 یاخود 0771 891 75 75 یاخود 0750 727 85 35 پەیوەندیمان پێوە بکەن. ژمارە کۆڕەکەکەمان ڤایبەریە دەتوانن خۆشەویستانی دەرەوە و ناوی وڵات پەیوەندیمان پێوە بکەن. با من یەکسەر بچمە ناو ئەو پرسیارەی کە پڕە لە ماچ. باش. هەنگوین، پێک، شێتی، هەور، شەپۆل، گەردەلوول، دۆزەخ، ئەمانە هەمووی وەسفی پاکژە لە ماچێکدا پەی پێ بردووە. ئەم هەموو وەسفە لە کوێی پاکژەوە هات کە زیاتر لە 30 چوارینەی شعری بە ناوی ماچەوە هەیە، زیاتر لە 120 تێکستی شعری هەر بۆ ماچ وتووە. ماچ گەورەیە یان ناخی محەمەد پاکژ ئەونە گەورەیە هەموو شتێک وا بە جوانی و بە سروشتی خۆی ئەبینێ؟ من بچووکم هێشتا شتەکانم وەکو پێویست دەرک پێ نەکردووە، بەڵام ئەوەی کە زۆر گرنگە ئەوەیە کاتێک لە گۆشەی شیعرێکا وشەیەکی ماچمە بینی قرینجاوەتە ناو گۆشەیەکەوە هەستمە کرد ماچی دایک، ماچی نیشتیمان، ماچی مناڵەکەت، ماچی خۆشەویستەکەت، ماچی مەعشوقەکەت، ماچی نازانم چی زۆر زوڵمی لێکراوە زۆر لە شوێنێکی ئەوە نییە پلە دووە فڕێدراوە بۆیە بڕیارم دا وەکو بازدانێک بەسەر ئەزموونەکانی ڕابردووی خۆما وەکو دووبارە بوونەوەیکی خۆم بەو جۆرەی کە خۆمم بوێ نەک بەو جۆرەی کە هەموو شاعیرەکان لەسەری ئەڕۆن دووبارە بمەوە ئەم جارە لە شعرا ماچ نەنووسم ماچ بکەم بە شعر بۆیە دیوانی ماچ لە دەمی کەنارەکانمان دەرکرد و لە ڕۆژی خۆیا قسەی زۆر لەسەر کرا و دەنگدانەوەی زۆری هەبوو و پێنج جار چاپ کرا کە ئەو کات بەداخەوە لەبەر هەندێ هەلومەرجی سیاسی لە پارێزگای سلێمانی و قەزاکانی دەوروبەری زیاتر تێناپەڕی و زۆر کەس لەوانەی کە خۆیان بە ڕۆشنبیر و ئانا ئەزانن هەر قسەی زۆر خراپیان لەسەر کردم کە من دەقی کوردیم تێپەڕانەوە کە من نازانم چی لەوانەیە زۆر پێویستم بەوە نەبێ خۆم ئەم بابەتانە باس کەم بەڵام ئەبێ باسی کەم لەبەر ئەوەی لەویا بازدانم کردو بەسەر خۆمە شعری خۆمە و بەسەر ئەوانەش کە هەیە بۆیە نووسینی شعرێکی نوێ وشەی نوێی ویست و بیرکردنەوەی نوێی ویست و. تێڕامانی نوێی ویست و داهێنانی نوێی ویست، من هەموو ئەمانەم کرد بۆ ئەوەی خۆم دووبارە کەمەوە بە جۆریک تر لە خۆما ئینجا لە دەوروبەرەکەشما، واتە دووبارەی خۆم نەبم جگە لە هی کەسیش. حەقێکی تەواو دیا بوو بە ماچ. بە دڵنیایی. مامۆستا قورس نەبوو بۆ ئەو سەردەمە ڕووبەڕووی ڕەخنە نەبیتەوە؟ بەڵێ باوەڕم پێ بکە باوەڕم پێ بکەن لە شوێنی کە زۆر ڕۆشنبیر لێ دانیشتووە پێیان ئەبێ بەردباران کرێ بەڵام ئیتر هەموو شتێکی نوێ هەڵبەتە دژی خۆی هەیە و هەڵبەتە ڕێگری وانش اینجا کۆمەڵە هاوڕێیانێک هەبوون کە من بە دوور درێژی ساڵانێکی زۆر ئەم بینی لیڤێکسێکیان پێ بوو کۆمەڵە وەرەقە وەرەقەکان سپی لە سپێتی دەرچوو بوون بۆر بوو بوون بەڵام هیچی تازەیان پێ نەبوو هەڵبەتە ئەو دەستخۆشی لێ ناکا خۆ چیت پێ ئەڵێ یانی دەستخۆشی دەستخۆشی لێ بکا نایکات. ئەڵبەتە مامۆستا ئێمە ئەو دیوانەی تۆمان لابوو لە کاتی خۆیا لە ساڵی 2013 باسەکەم ئارەزوو خان ئەو کات لەوە بەدوای ئێمە کار و چالاکیمان وەکو کۆمەڵەی ڕۆشنبیری لاوانی تانجەرۆ کرد تاوەکو ساڵی 2017 و 18 کۆڕی ئەدەبی زۆر باشمان لەو سنوورە بە ئەنجام گەیاند. ڕۆژێکیان پەیوەندیمان بە بەڕێزتەوە کرد، من و چەند هەڤاڵێکی خۆشەویست بووین لەو دەڤەرە لە کۆمەڵەی ڕۆشنبیری لاوانی تانجەرۆوە. یەکێک لە ئەندامە بەڕێزەکانمان زۆر موعجیبی شیعری تۆ بوو، ئەو بوو دەعوەتمان کردی بۆ کۆڕێک، خۆم بە شەخسی قسەم لەگەڵا کردی، بەیەکەوە بووین ئەو کاتە لەناو کۆبوونەوەکە بووین، دەعوەتمان کردی بۆ ئەو کۆڕە، پێم وتی وتم مامۆستا گیان ئینشەڵا کۆڕێکی وەهامان هەیە و لە خزمەتا ئەبین و تۆ پرسیاری کاتەکەت لێ کردین، وتم ئینشەڵا ڕۆژی جومعە. بەس تۆ وتت ببورە بەهۆی ئیلتیزاماتی دینیەوە ناتوانم. لە دوای تەلەفونەکەوە ئەندامە وتی ئەی ئەم هەموو شعرە ماچە چیە نووسیوێتی؟ ئێ وتم بابە بۆ خاتری خوا چۆن شتی وا بێ؟ یەعنی بەداخەوە تا ئێستاش کۆمەڵە کەسێ وا بیرەکەنەوە کە وشەی ماچت نووسی ئیتر یەعنی تۆ تەواو دووری لێت. نەک هەر ماچ زۆر زۆری تر مەسەلەن باسی پێکەکەی باسی باوشەکەی لەمانە هەمووی ئەبێتە هۆی ڕەخنە بە تایبەت ئەگەر شعرەکە شاعیرێکی چیت هەیە باشیش لەسەر ئەم بینووسێ. کەسانە مامۆستا؟ بەڵێ من پێم وایە لە دوورەوە کەسمان بڕیار لەسەر کەسمان نەدەین بەداخەوە هاوڕێیەکش لەگەڵ خۆمان لە دەوامەکەمە خەزوری پێی وتوتویەوە کافری هەرسێ دینە ئیلا ئاخری ئەویش پێی وتوتوی چۆن ئەزانی وتوی ئەتر ئەو ماچانە نووسیەوە ئەڵێن کافرە و ئەڵێن هەر زۆر دژە دینە وتی وەڵڵاهی ئەوەی کە من بیزانم هەندێک لە سونەتەکانی بەهنیان هێنێ بۆ دایرە لێرە درێژەکان و التزامێکی باشی دینیشی هەیە و التزامێکی باشی ئەخلاقیشی هەیە و التزامی باشی کۆمەڵایەتیشی هەیە لە زۆر کۆڕ و کۆبوون و پرسە ئەوانە ئەیبینین بەڵام ڕەحمەتی خوا لێبێ جاری تر لەسەر قسەی خەڵکی تر لەوانەیە بۆیان گێڕابیتەوە لەوانەیە کەسێک ڕقی لێ بوو بیان شتێک بڕیار مەدە ئیتر ئەو بۆ بەڕێزە هات بۆ لام و پەشیمان بوو لەوەی کە وتوێتی و پیاوێکی بەتەمە من زۆر ڕێزم لێ گرت ئیتر گرنگی ئەوەیە زۆر جار خەڵکانێک کوێرانە بڕیار لەسەر دەن و زۆر جار خەڵکانێکیش بۆ شکاندنت یعنی هەندێک کەس بۆ شکاندن هەندێک جار ئێستا شەوان نامەمان بۆ دێ ڕێگەزانی دووکەڵەکە لە کوێوەیەت هەندێک جار ئەوە نیە خەڵکانێک کە دەقێکی تازە تۆزێت نوێترە لاوانی ڕابردوو قسەی لەسەرەکەن نەهاتووە قسە لەسەر دەقەکە و ناوەرۆکی دەقەکە بکا، هاتووە قسە لەسەر کەسێتیت دەکا بە خراپ، هاتووە قسە لەسەر خزمەکانت دەکا بە خراپ، هاتووە ئیتر ئەوەی کە پەیوەندی پێوێتی ڕەخنە و دەق نییە. ڕێک ئەزانی مەبەستی ئەم زەلامە چییە. دەستەکانت خۆش بێ بچینە لای بەرهەمێکی تر. بەڵێ. قەسیدەی ڕۆژێک تۆش دەبی بە ماسی، ئومێدەوارم هەڵە نەبم کە لە دوایین دیوانما هەبێ. بەڵێ. ڕۆژێک تۆش دەبی بە ماسی. ڕۆژێک تۆش دەبی بە ماسی. گۆمی بچووکی خەیاڵم بەجێ دێڵی. ئیتر لە ناو ئۆقیانووسدا بە دوای کام خەیاڵدا وێڵی؟ ئەڵێن شەوان لە ناو دڵی دەریادا مانگ هێلانە دروست دەکات. من دێم و لە مانگ دەپرسم خەیاڵی تۆم بۆ باس بکات. دەچیتەوە بۆ جێژوانی کەنار دەریا. پەنجەت دەنێیتە خەیاڵی شەپۆلەوە. ئەڵێی وەرە با پەرچەمت بۆ شانەکەم. وەرە و تینوێتی نامۆییم بخۆرەوە. دەریا دەریا تینووی پەنجەکانتە ڕەنگە بۆنی خەیاڵێکی تۆی گرتبێ ئەوەندە قوڵ لە دڵی دەریا دەڕوانی ڕەنگە خۆتت لە خەیاڵیا ون کردبێ. ڕۆژێک لە پڕ لێم ون دەبی. تۆش دەبیت بە کچی دەریا. من وەک مناڵێکی هەتیو کە بێنازە خەیاڵ دەبارێ بەسەریا. ئاوا دەبم بە خەیاڵێکی بابردوو، دەبم بە تەرمی نەورەسێک لە دەریادا. بۆیە دەڵێم عاشق بوون لە نەورەس جوانە. لە دوای مەرگی مەعشوقەکەی باڵ لێک نادا. بەو ڕەنگە پڕ خەیاڵەوە بێدەنگ لە کەناری دەریا دامەنیشە. گەر بزانێ خەیاڵ و کەنار بێدەنگن، ژن دزین ئەکات بە پیشە. خەیاڵی دەریا زۆر شێتە. شەوێک لە ژووری نووستندا دەتڕفێنێ. تۆ نەچوویت بۆ کەنار دەریا، بۆیە ناچار هێرش بۆ ماڵەکەت دێنێ. دەریا چەشنی دەرمانی خەو مرۆڤ ئاڵوودەی خۆی دەکات. دەریا ئەفسوونێکی تیایە هەر بە خەیاڵ شێتت دەکات. بۆیە عاشقی ئەفسوونی دەریا مەبە. دەریا خەون و خەیاڵێکی لەناودایە. مێژووی دەریا ڕۆمانێکی خەیاڵییە، مەرگی هەزار عەشقی تیایە. مێژووی دەریا ڕۆمانێکی خەیاڵییە، مەرگی هەزار عەشقی تیایە. سپاس. قەڵەمت ڕەنگین. سپاس مامۆستا بەو هەموو مەرگەوە وەک شاعیرێک دەریات خۆشەوێت؟ بەڵێ دەریا هەڵبژاردەی ناچاری ئێمەیە و دەریا مەرگی ونی ئێمەیە و دەریا مەرگی بێگۆڕی ئێمەیە. بۆیە بەچکە پشیلەیە بکە ناو ژوورێکەوە هەتا تەواو هێرشی بۆ نەهێنیت هیچ ناکە کە تەواو هێرشی بۆ هێنا ئەو ئەگەر بە مەرگی خۆشی بێ پەلامارتەیە ئەم لاوانەی ئێمە ئەم کەسە گۆڕ غەریبانەی ئێمە ئەم کەسە بێگۆڕانەی ئێمە کە دەریا هەڵیانە لوشێ کە قرشەکانیان خۆن کە ئەبنە خواردنی کەڵپەی تیژی ماسە دڕندەکان هەڵبژاردەی خۆویست نییە، هەڵبژاردنەی ڕاونان و دەرکردن و مەرگ دۆستییە. زۆر باش. با بابەتەکە بگۆڕین بکەین بە شتێکی جوان. لە مەرگەوە بێنە ناو ژیان. بۆ نموونە ئەو سرکەیەی ملت. بەڵێ. هەمیشە لە ملتایە دیاریەکی تایبەتە یان چییە؟ ئەم سرکەیە بۆنی دایکمم پێوە لکاندووە و ئەم سرکەیە حەزم کردووە وەکو سمبولێک بۆ من و ئێستا چەند جۆرێکی تریشیم هەیە حەزم کردووە وەکو سمبولێک وە ملپێچیش وەکو یەکێک لە سمبولەکانی من کە لەو وەرزانەشا کە باوی نییە خۆی هەمیشە مرۆڤ بە ڕەنگی جوانەوە واتەوە بە نەریتی جوانەوە شازتر بێ لەوانەی کە بۆ نمونە هاوینان هەموو کەسێک ئارەزووی ئاوی سارد دەکا بەڵام من ئاوی سارد ناخۆم زستانان هەموو کەسێک ئارەزووی خواردن و خواردنەوەی زۆر گەرمەکە من ئارەزووی ناکەم هەوڵم داوە یەک تەقس یەک کەشی تایبەت بە خۆم هەبێ کە ئی خەڵکی تر نەبێ هەر لە ژیانما لە جلوبەرگما لە هەڵسوکەوتما لە گفتوگۆما بۆ نموونە ئەوەی بە هەموو ڕۆژەکە تا ئێوارە غەدرم لێکات و خراپەم ئەڵێ پێش خەوتن گەردنی ئازابێ ئەوەی هەموو شەوەکە تا بەیانی خراپەم ئەڵێ ئەوانە پێش زەردەپەڕ گەردنی ئازابێ هەستەکەم ئەمە سروشتێکی تایبەتی خۆمە بۆ ملپێچەکەش وەکو ئەوەی کە زۆر درێژەی نەدەمێ ئەوەیە کە هەستەکەم هەمیشە بۆنی دایکمی لێ دێ و هەستەکەم هەمیشە ڕۆحی دایکم وەکو خۆشەویستێک وەکو چونکە ئێمە کە باوکمان پیاوێکی پێشمەرگە و شۆڕشگێڕ و زیندانی سیاسی ئەوانە بووە هەتاکو لە دوای ڕاپەڕینش لە دوو شوێنی جیاواز ژیاوین زۆر بە میوانی باوکم بینیوە بەڵام دایکم هەمیشە ئیتر دووبارە بۆ لەبەر دەمما وەکو هاوڕێ وەکو دایک جا من ساڵانێکی زۆر تاقانە بووم ئیتر زۆر شت کە تیاما کۆ کردوتەوە. جا من ویستم شەڕێکی بچووک بۆ دروست کەم لە ماڵەوە بەڵام نەمتوانی دەستم نەکەوت. نا نا نەخۆرە زۆر بەیمان باشە لە خوا بەزیاوێ وەڵا من من زۆر سالمم. هەر هەبن پێکەوە. زەروریەتی شعر چییە؟ شعر بۆ؟ شعر یەکێکە لە وەزیفەکانی ژیان، وەکو وەزیفەی ڕۆمان، وەکو وەزیفەی چیرۆک، وە شعر جۆرێک لە دەربڕینە خۆی بە خۆی دەرەبڕدرێ، بۆ نموونە زۆربەی زۆری ڕۆماننووسەکان شاعیر نین، زۆربەی زۆری شاعیرەکان ڕۆماننووس نین، زۆربەی زۆری چیرۆکنووسەکان شاعیر نین، هەر. ژەنرایەکی ئەدەبیەگری وەزیفەیەکی تایبەتی خۆی هەیە لە لە کۆڕ و ڕێپێوانێکی وەکو ئەو سەرجادەیە کە دژی هەر مەبەستێکی دیاریکراوە کرێ ڕۆمان و چیرۆک ناخوێنرێتەوە شعر لەوێ وەزیفە ئابینێت بەڵام لە دانیشتنێکی گوێ ئاگردانە لەوانەیە شعرێکی بچووک تێرت نەکا خوێنەر تێر نەکا لەگەڵ ئەوەی بۆ قۆناغی شۆڕشگێڕێتی بۆ قۆناغی بەرەنگاری بۆ قۆناغی بەرپەرچدانەوە شعر سەنگەرە بۆیە شعر ئەو وەزیفەیەیە کە هەمیشە وەکو چەکە ئۆتۆماتیکەکان حازر بەدەستە. باش لێرەدا مامۆستا ئەمەوێ ئەوە لە بەڕێز بپرسم شعر سروشتیە ئیلهامە بە شاعیر بەخشراوە یاخود شتێکی بابەتیانەیە؟ زۆر جار لە کتێبەکانە هەتاکو عەرەبەکانیش هەر ئەڵێن فن الشعر هونەری شعر زۆرمان لەسەر خوێنتە پێویست ناکا باسی سەرچاوە شتەکان کەی با نەبێ بە جۆرێک بەڵام لە ڕاستیە شعر ئەبێت جۆرێک لە سروشتی خوایی بێت لە ڕاستیە ئەگەر شعر وەکو ئینشایەک وەکو داڕشتنێک نووسیت و بیتەوە بۆی و دەستکاری بکەیت و چاکی کەیتەوە و ئەونێ گۆڕانکاری تیا بکەیت لە شعر دەرەچێ عەرەبەکان پێڵێن تێکست دەق ئەچێ ئەبێ بە دەق تۆ ئەتوانی بڵێی دەقێکی شعری بەڵام دەق هەر بۆ خۆی وەکو دەق ئەو ئەو داڕشتنەیە کە مامۆستا لێ داواکە تۆش مامۆستا بۆ هەفتەیەکی ترێوێت ئەمڕۆ تۆزێکی لێ نووسی بیانی هەستەکەی باشتریەکەیت ئەتۆی باشتری کەیت بەڵام بۆ بۆچوونی من و شعر لای من ئەو شعرەیە کە لەو لەحزەیە دێت و لە لەحزەیشا نووسرێت. ئا لەمە ئەمەوێ پێت بڵێم تۆی شعرە نووسی یا شعرە پەنا بۆ تۆ ێنێت؟ من هەستەکەم من شعر من ئەنووسێتەوە. هەستەکەم من قالۆرێکی بەتاڵم لە کەنار چەمێکە، قالۆرە بەتاڵەکانی کەنار چەمەکان ئەوانەی کە شکاون بچن گوێیان لێ بگرن ئاوازێکیان هەیە و یەکەم ئاوازی مۆسیقیش کە فێر بوو مرۆڤ فێری بووە لە کەنار چەمێکا فێری بووە قامیشێکی شکاو با لێی یاوە ئاوازێکی دەرکردووە ئەوە گەشەیان پێداوە و هاتووە بۆ ئێرە بۆیە من ئەو قالۆرە بەتاڵەم کە وشە کە شیعر من ئەژەنێت دواجار ئەبێ بە شیعرێک بەڵام کە ناوی حەمە پاکژ دێتە سەر ئەوەیە کە من دایکی ئەو شیعرەم. ئەی لەگەڵ هیچ کەسێ شعر و پارسیڤ لە نێوانتانا هەبووە؟ شعر و وەڵامدانەوە؟ بەڵێ بەڵێ. چۆنە وەڵام بۆ ئێستا لەگەڵ ئێستا ئەم دەقەی کە لەگەڵ دانیشتم لەگەڵ دوو کەسا هەمە کە هەردووکیان خەڵکی زۆر بەڕێز، خەڵکی زۆر خۆشەویست، خەڵکی زۆر خاوەن ئەدەب و خاوەن ئەوەن و هەندێکیان یەک لەو دوانە بەنیازیشن بێتەوە ئیشەڵا لە دەروی ئەم وڵاتەیە کۆڕێکی هاوبەش بەسین و من جاری وایە یەک چوارینەی بچووک ئەو یەک قەسیدەی دووری لەسەر لەسەر نووسیوە وەکو وەڵامێک بەڵێ هۆکارەکەش ئەوەیە من لەو لەو شتە بچووکانەیە ئەمەی وەکو ڕبە هەنار چۆن پلاسکۆیەک هەنارەهێنیت پەرداخێک ڕبە هەناری تیابێ ئەمەوێ بەو جۆرە بیدەمە دەست خوێنەرەکانم کە لێم بێزار نەبێ بەڕێزت بە دیوانێکی منەوە ئەچی بۆ بۆ هەولێر. لەو شوێنەیە کە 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 پێویستە دابەزی، لەو شوێنەیە کە پێویستە بازگەیە، تەنها یان لێوێکی لاپەڕەکە ئەنوشتێنیتەوە یان پارچەی کاغەز ئەخەیتە بینەوە، بەڵام قەسیدەیەکی سەد لاپەڕەیی تۆ تێر ناکا و تۆ ئەباتەوە بۆ سەر ئەوەڵ. بۆیە هەر سەردەم سەردەمی ئەوەیە زۆر بە کورتی زۆر شت بدەیت. ڕاستە. هیچ لەو نموونە لە بەردەستا هەیە؟ یان لە خەیاڵتا گەر هەبێ لەو نموونەی شیعر و پرسیار و وەڵامە لە نێوان تۆ و ئەو بەڕێزانەدا؟ نە وەڵاهی چونکە بەڕاستی من گرنگی ئەوم بۆ خۆی هێشتۆتەوە گرنگی خۆم بۆ خۆم لە بەرنامەتانا نییە بڵاوی بکەنەوە؟ بەڵێ بەڵێ بە بەرنامە هەیە ئەو ئەم بابەتی کۆرۆنا و شتە دروست بوو دێتەوە و کچی یەکێک لە بنەماڵەکانی ئەم شارەیە و هاوسەر و هاوسەرەکەی یەکێکە لە خۆشەویستەکانم کە مامۆستام بووە تێکەڵاوین عایلەوی تێکەڵاوین ئەو تەنها ئەدەبەکەمی وەرگرتووە و حورمەت و ڕێز و خۆشەویستیی زۆر گەورە لەوێ و جیاوازیی زۆر گەورەش لە نێوان تەمەنەکانمانە هەیە کە هەر بە عایلەش عایلەی ئەدیبن و ناوبانگیان هەیە لەم شارەیە بۆیە ئومێدەوارم زوو بێتەوە و زوو هەم کۆڕێک بەسین و هەم بەرهەمەکانیشمان بکەین بە دیوانێک. ئێمەش بەو هیوایەین. ئەو دەقانەت کە کراوە بە گۆرانی. بەڵێ. کام دەقەت پێت وایە گۆرانیبێژەکە حەقێکی تەواوی یاوەتێ؟ یاخود شعرێکت هەیە، دەقێکت هەیە پێت خۆشە فڵان گۆرانیبێژ پێت وایە کە نزیکە شێوازی دەنگ و ئەدای لە شعرەکەی تۆ پێت خۆشە کە ئەو بیکا بە گۆرانی؟ بەڵێ چەند پرسیارێک بوو لە پرسیارێکا کۆکرابووەوە. زۆر لە گۆرانی بێژە جوانەکان مافی تەواویان داوە بە شیعرەکە، کاک ئیسماعیل سابوور، خاتوو شێن تاڵەبانی، کاک محەمەد جەزا، کاک زایر جەلال، کاک ڕۆژ کەریم، کاک سەفین، خاتوو شیلان، خاتوو ئەمەل سەعید کوردە، ئەمانە بۆیە نایانژمێرم خەڵک بزانێت چەند شیعرم و کێ شیعرم بۆیان ژمێرم بە دڵ لەگەڵ ئەو گۆرانیانە ئەژیم کە ئەوان وتویانە. یانی ئەمانە یەک لەوانەن ئەسڵەن کاک کاروانی نەی دوایین بەرهەمی کە خەمی دڵە دەردی دڵە شتێکە لەو بابەتە زۆر شتی خۆی کۆن کردووە بەو بەرهەمە ینی زۆر شتی خۆی کۆن کردووە هەستەکەم تەواو تەواو بە ڕۆح چۆتە ناو ئەو شعرەوە و ئەداکەشی بە ڕۆح شعرەکەی منی کردو بە گۆرانی بۆیە زۆر جار هەستم کردووە ئەو شیعرە هەر بەخۆی بۆ ئەو ئاوازە نووسراوە یانی هیچ پەیوەندیەکی بە منەوە نییە. هاتا قەی تەواوی ئاوات. بە دڵنیایی وە زۆریش هەیە کە هەر حەقیان نەداوەتەوە زۆریش هەیە کە من هەر ئاگام لێ نییە من ئەو 150 شعرەی کە هاوڕێم باسی کراوە بە گۆرانی 150 شەیە کە من ئارەزوو ناکەم کە ئەم بەڕێزانە کردویانە بە گۆرانی هەر ناوم نەبردوون لەوەی نەشم خستۆتە سەر خەرمانی شیعرەکانی من کە هەندێک لە لە ئەو میلیەکانن کە بۆ من بە پەرداخێ فرمێسکەوە نووسیومە ئەو چوە بە شێوەیەکی شاد وتوێتی. یانی پرست پێ نەکراوە؟ نەکرد پرسم پێ نەکراوە سا بۆ ئیحساست نەکراوە؟ دیوانێکی منی پیا کردووە و چوە لەسەر ئاوازێک کە خۆی ئارەزووە کە سەر بەندێکی بۆ داناوە و ئەسڵەن ئەمانە گەر لە وڵاتێکا بێ وڵاتەکە یاسای خاوەن بەرهەمی تیا بێت تاوانبارن تۆ ئەتوانیت داوای قەرەبوویان لێ بکەیت نازانم ئەتوانیت زۆر شت. یەک چیرۆکی زۆر بچووک زۆر بە کورتی گێڕمەوە، هاوڕێیەک هاتەوە وتی کاک محەممەد چەند شیعرێک کراوە بە گۆرانی، من ئەو وەڵامەم نەدایە وتم چۆ سەر بابەتەکە، وتی لە وڵاتی سوید لە ستۆکۆڵم تابلۆیەک هەیە ئەڵێ ئەم تابلۆیە ئەتبا بۆ ماڵی کاک هاشم چەمخارە کە 36 شیعری کراوە بە گۆرانی، ئەو تابلۆیە بە مەعدەنێک ئەبا بۆ ماڵی بۆ ماڵی ئەوان. ئێمە چەندین شاعیری تر کە لە من زیاتریان شعر کرابێ بە گۆرانی نازانم بەڵام کرابێ بە گۆرانی ئەمەوێت باسی هەموویان کەم نەک من مافمان ئەخورێت لە جیاتی مافمان بدرێتێ. بەداخەوە. ئەو شعرەی کە خۆت حەزت لێیە ئەو وەڵامانم دەست نەکەوت. بەڵێ. پێت خۆشە گۆرانی بێژێک یا یا هەر گۆرانی بێژێکی تر بێ ئەگەر دیاری کراویش نەبێ پێت خۆشە یەکەم بەرهەم کە بکرێ ئەو شعرەت بێ. نازانم ئێستا بەداخەوە مامۆستا مەزهەری خالقی وەستاوە لە کارکردن بەڵام شعرم هەبووە کە بە هەناسەی نالی نووسیومە بە هەناسەی وەفایی نووسیومە ئەو زۆر شعری ئەو شاعرە گەورانی کردووە لەوانەیە پێم خۆش بوو بێ یەکێک لەو شعرانەی کە زۆر بەدڵ نووسیومە ئەو بیکردایەوە نازانم بەڵام لەم گەنجانە زۆربەی هەر زۆریان شیعری منیان کردووەوە، زۆربەی هەرە زۆریشیان بەیەکەوە ژیاوین، هاوڕێ بووین، ئێمە نزیک بووین لەم ناوەندی هونەرمەندەکان و چونکە ماڵمان نزیکی یەکێتی هونەرمەندان و ئەم ناوەندی هونەرمەندە میلیەکان بووە کە زۆر تیم بەر یەکتری کەوتوین و لە زۆربەی کۆڕ و کۆبوونەوە و لە بۆنە نیشتیمانی و نەتەوەیی و کارەساتبارەکانە وجودمان هەبووە بەریەککەوتنمان کردو بۆیە لەگەڵ زۆریانە تاقیکردنەوەم کردووە بەڵام ئیتر لە گشتی هەندێ جار کەسێک دێت لە دەرەوەی مێژووی هونەر دێت و بە شتێک داخڵی مێژوو هونەر بێ و زۆر کەس بەجێ هێڵێ لەو نمونانە زۆرن حەز ناکەم ناویان بێنم هەم بۆ ئەوەی هاوڕێکانی تر خۆیان بە بەش خورام نەزان هەم بۆی هونەرمەندە گەورەکانیش وا نەزانن ئێمە تانەیان لێدەین. دەستەکانت خۆش. سپاس. شعرێکی خۆت هەیە بێگومان شاعیر هەموو شعرەکانی خۆی لا خۆشەویستە و تایبەتە و بە شەو نخونی و بە ئازار و نووسیوێتی بەڵام شعرێکی دڵخوازی خۆتم ئەوێ زۆر تایبەت بێ. وەڵاهی زۆریانم خۆشەوێ نازانم بەخوا. یانی ئەوە تایبەتمەندیت نەداوە بە شعرێک؟ هەوڵم داوە من ئێستا سێ مناڵم هەیە هەریەکەی جۆرێک لە سەرکێشی و جۆرێک لە نیانیان تیایە، سەرکێشیەکەی ئەوم خستۆتە پای جوانیەکەی ئەم، جوانیەکەی ئەوم خستۆتە پای نەرمونیانەکەی ئەو، نەرمونیانەکەی ئەوم خستۆتە پای لێبوردنەکەی ئەو. واتە خۆ ئەگەر باوکێک کوڕەکەی لە بازاڕ شەڕە چەقۆی بۆ بکا و بێ بێن بە دوای بڵێن ئەوەتە لە زیندانە، خۆ ئێوارە لە باوکایەتی ناکەوێ، ئەویش هەر باوکێتی وەکو ئەو مناڵە جوانەی کە لە ماڵەوە دانیشتووە. مناڵ بۆ دایکی بەخێوەکە یعنی نازانم هەندێک شعر سەرکێشن هەندێک شعر نەرمونیان هەندێک شعر هێرشن هەندێک شعر بەرگرین و هەستەکەم هەر یەکە و تایبەتمەندیکی خۆیم داوەتێ بۆیە زۆر قورسە هەڵبژاردن. ئەخر من ئەمەوێت دەستم کەوێ ئەمەوێ ئەو مۆبایلەوە کە password ت نەخسوتە سەیتر لەمەولا ژمارەیەکی نهێنی بخەیتە سەر ئەمەوێ شتێکم لە تۆ وەرگرم. نا من ئەزانم تۆ لە کوێوە قسە ئەکەی. ئەزانم تۆ لە کوێوە قسە ئەکەی و زۆر فەقیرم بەڵام بای ئەوەندەش ئەزانم کە بەرگری لە خۆم کەم. دەستەکانت خۆش بێ. لە کۆنترۆڵەوە ئەڵێن شعرێکت هەیە دراوە بە کاروانی نەی کاک ڕێباز وایە؟ بەڵێ. بچینە لای ئەو بەرهەمە. فەرموون. فەرموو. بەرهەمێکی جوان بوو هەڵبەتە گۆرانی ڕاستە گۆرانی بێژەکە دەنگێکی ئەدایەکی جوانی هەیە بەڵام من پێم وایە ئەگەر تۆ وشەکانی ڕات نەکێشێ گوێ لەو گۆرانیش ناگری. بەڵێ بە پێی ئەو تاقیکردنەوەی کە من هەمە لە شعری گۆرانیە ئەبێت شعری گۆرانی زۆر سادە بێ و قوڵی زۆریشی تیا بێت واتە بۆ لێکدانەوە قوڵ بێ بەڵام بۆ سەر زمان ئەو گۆرانی بێژانەی کە زۆر جار لە کۆڵانەکانە گۆرانیەکان لەسەر زمانی مناڵەکان گوێ لێگری ئەو یەکە لە هونەرمەندە سەرکەوتوەکان بە تاقیکردنەوەی من چونکە مناڵان هەموو شتێک لەبەر ناکەن و بەدوای هەموو شتێکشا ناچن. یەکێک لەو شعرانەی من زۆرم حەز لێ بوو کاتی خۆی جا من نەمزانی کە شعری تۆیە ئەو گۆرانیە بەیانیت باش خۆشەویستم ی زاهیر جەلال ئەو بات بۆ دنیایەکی تر زۆر جوانە تا ئێستاش من گوێی لێگرم. بە دڵنیایی ئەو کاتەی کە ئەو بەرهەمە بەرهەم هات باوەڕتان بێت لە زۆربەی زۆری پاس و وینەکان بەیانیان ئەوە لێدرا جارێک لە پاسێکا دانیشت بووم دوان گفتوگویان نەکرد یەکێکیان ئەیوت خۆزگە بمزانیایە شعری چیە یەکیان خۆزگە کە زانیمان شعریە بمان بینایە لە دوایانەوە دانیشتە بووم من هیچ ئەوەم نەکرد بەڵام ئەمەی تریان کە باسەکەم بۆیە باسەکەم ئەمەیان ناسراوە ئەتوانیت کاک مححمود محەممەد هونەرمەند برایەکی هەیە. بازرگانە خەریکی ئەجیزەی کارەباییە لەم بازاڕە لەبەردەمی دوکانەکە وەستا بووم ئەمەویست شتێک بکڕم مەیکە بە فلاش ئەمانە ئیشەکە گوێی لە گۆرانی لەگەڵ پیریدا بۆم ناکرێ زۆران ئی کاک مەحموودی برای بوو بە هاوڕێکەی وتی بەس نەمردمایە بمزانیایە ئەمە ئی کێیە و بمبینیایە هیچ کەم ناویست منیش چوومە ژوورەوە و وتم من ئەتوانم ئەو برادەرت پێ بناسێنم وتی سبەی نیوەڕۆ بیێنە جەنابت و ئەویش دەعوەتی منن من خزمەتتان ئەکەم وتم نا زۆر دوور نییە وتی چۆن وتم ئەو برادەرە منم. من و برادەرەش بەرەوە دەعوەت دوو جار خۆت. نەچووین بەڵام هەندێک ڕووداوی ئەواییم لێ ڕووداوە زۆر سەیرە بەس نامەوێت بەرنامەکە بە ئەو شتانە بەرین. جوانە یادگاریەکی جوانە. سپاستان ئەکەم بەڵام زۆر شتی سەیر بوو یانی کەسێک ئاواتێکی هەبێ ئاواتەکەی لەو جێگایە بەدی بێت خۆشە بۆ من خۆش بوو. هەر بژیت هەڵبەتە جوانی قەڵەمەکەی تۆ بووە کە چەنەها کەس بە ئاواتی سپاستان ئەکەم بۆ لوتفی خۆتان سپاستان ئەکەم ئومێدەوارم وابم. بچینە لای بەرهەمێکی تر. دێوانەیی. بە خاکی دیدەما گەر بێی گوزەر کەی. ئەگەر لێوت بە ئەشکی دیدە تەڕ کەی. دەبێ دێوانەیی حاڵت بێ و ئیتر. وەکوو نالی لە خاک و خۆڵ سەفەر کەی. سەفەر کەی. ئەگەر جارێ بە تۆز و خۆڵی باوە ڕژایتە ناو گلێنەی ئەم دوو چاوە بزانە خوا ئەوەی ناردوویە بۆ من وەکوو کلوە لەسەر چاوم دامناوە. دامناوە. ئەوەی دەمزانی یان لەم ژینە فێر بووم، لە بیرم چوو کە من ئەوساکە کوێر بووم. بە تەنیا تۆم دەناسی و من کەسی تر، بەڵام ئێستا بە ئەشکی دیدە تێر بووم، بە ئەشکی. دیدە تێر بووم. کە پێی نۆشیم تەمەن ئازار و دەردی، سەرنجی حاڵی شێت و ڕەنگی زەردی، وڵاتی دڵ ببینە چۆن وێرانە، بەسەر یەکدا ڕووخاوە دار و بەردی. دار و بەردی. شاهی جەللاد. دڵ ڕەقێ جارێ دڵی پێدام و جارێ بردی دڵ. خەم کە هێشتا نەو نەمامی دڵ بوو پایز گرتی گوڵ. شاهی ئەم تەختەی دڵی من شاهی جەللاد خانەیە دێ وەکوو جەللادی دڵ ڕەق دەمکوژێ و نامنێتە گڵ نامنێتە گڵ. گیانە هەر ڕۆژێ لە پێش خۆرا کە ڕووی تۆ دەرکەوێ. خۆر کە هەڵدێ شەرمەزارە نەکا ڕووی تۆ دەرکەوێ. ڕەنگە پیاوی گێل و کەم ژیر وا بزانن کفرەکەم. کوا دەزانن سۆزی خوایە گەر فریشتەت دەرکەوێ دەرکەوێ. ئەم دڵەی خاکی بەرپێتە، گۆشت و خوێنە، خاک نییە. بت ئەگەرچی بێ دڵیشە، هەر وەکوو دڵت بێ باک نییە. کافری هەر چوار ئایینی ئاسمان، لە تۆ زۆر باشترە. هاتە دەنگ ئاسمان لە ناڵەم، پێم بڵێ گوێم لێ نییە، گوێم لێ نییە. خوێنی من هەروا لە کاسەی بەردەمی تۆڵەت جەمە. دڵ لە زیکری بێ دڵی تۆ دەروێشی تەکیەی خەمە. گەردنم نایە بەر تیغی ناز و مەکری دڵ ڕەقیت. بۆ سزای تاوان کە نیمە تۆ دەڵێی مەرگیش کەمە. بۆ سزای تاوان کە نیمە تۆ دەڵێی مەرگیش کەمە. سپاس. کافرە دڕەقە هەرچیەک تۆ ئەیڵێی بێوەفایە جەلادە ئاسمان لە ناڵەی تۆ هاتۆتە دەنگ. بۆ تۆ هێشتا پێی ئەڵێی گیانە بۆ هێشتا خۆشت ئەوێت بۆ هەر چەند بێوەفایە تۆ هێشتا بۆ هەموو ئیحساسەوە بەم عەشقەوە بۆی ئەنووسی. بەڵێ. ئەمە لە ناو ئەدەبیاتا چۆن لێکی دەکەیەوە مامۆستا؟ مرۆڤ کەی ئەگاتە ئەم ڕادەیە؟ کەی ئەگاتە ئەم پلەیە؟ سێ. چونکە پێم وابێ قورسە مامۆستا. بەڵێ سێ جۆر هەیە. سێ جۆر چی مامۆستا؟ سێ جۆر پەیوەندی مرۆڤ بە مرۆڤی ڕەگەزەکەی بەرامبەریەوە هەیە. بەڵێ. جۆری یەکەم هۆگربوونە. جۆری دووەم خۆشویستنە. جۆری سێیەم عەشقە. هۆگربوون ئەتوانێ وەکو وێنەی بەرچاو تێپەڕێ. خۆشویستن مرۆڤ ئەتوانێ گوڵێک، مەلێک، خانوویەک، سەیارەیەک، پشیلەیەک، باڵندەیەکی خۆش بوێت. عاشق بوون مرۆڤ لە پێناوی بۆ ژیانا بۆی ئەمرێت. ئەو عەشقانە بوون بە چیرۆک، بوون بە داستان سنوورەکانیان بڕیوە کە مەعشووقەکان بۆ یەکتری مردوون. دەیان عەشقمان بینی لە دوای بۆ یەک بوون شتێکی زۆر خراپ ڕوویدا کە لێک جیابوونەوە و بێزاربوون و دەربڕین بوو. ئەڵێن هەواڵت پرسیوم. گوایە ویستووتە بمناسی. بەڵێنت داوە وێنەکەم لە ژووری میوانەکەتان هەڵبواسی. لێگەڕێ با هەروا دوور بین، دوو باڵندەی بێ هێلانە و بێ سنوور بین. عەشق لە دوورەوە جوانە. شوێنەواری زۆر عەشقم دی ئێستا بۆتە زبڵخانە. شوێنەواری زۆر عەشقم دی کە ئێستا بۆتە وێرانە. چیرۆکەکانی ڕۆمیۆ جۆلێت، شیرین و فەرهاد، لەیل و مەجنوون، لاس و خەزاڵ، مەم و زین، ئەمە ئەو چیرۆکانەن کە لە دوای مەرگی خۆیان عەشقەکەیان ژیا، سەدەکانیان تێپەڕاند، نەتەوەکانیان تێپەڕاند، زمانەکانیان تێپەڕاند، چوونە ناو مێژووەوە. عەشق ئەوەیە. هێشتا لە کوردستان ئەژین زین و مەمێکی تر؟ بەڵێ. دەست خۆش. چاو لێ لە وەسفی عەشقا چۆن حەماسیەت گرتی؟ بەردەوام بە بەردەوام بە ئەو مەسەلە هی ئەوەیە بەردەوام بیت مامۆستاش ماشەڵا پڕە لە عەشق. مامۆستا لەم ڕۆژەدا کۆمەڵە کەسێک شتێکیان ناو ناوە عەشق. بەڵێ. چیت هەیە قسە بۆ ئەوانە پەیوەندیکی ئاسایی یانی ئەتوانم بڵێم چەند هەفتە یان چەند سەعاتی خێرا نەهوی ئەنێ عەشق چیت هەیە بۆ ئەمانە بەو هەموو گاڵتەجاڕەی لەسەر عەشق ئەکرێت ئەوانە وەک شاعیرێک چیت کردووە؟ بەڵێ ئەوانە وەکو هەر شتێکی دنیای جیهانگیری وەکو هەر شتێکی زەمەنی تیژ تێپەڕ ئەوەن. کاتی خۆی تا شعرێکی ئێمە بڵاوە بۆوە لە ڕۆژنامەیەک یان لە تەلەفیزیۆنێک لە ڕادیۆیەک سێ چوار فلتەری بینی. ئێستا هەر کەسێک ئەیەوێت تەعدا لە شیعر بکات دەست درێژی لە شیعر بکا هەموو دەزگای ڕاگەیاندن ناو مۆبایلەکەیەتی بۆیە کۆمەڵێ هاوڕێ و برادەری هەیە کە لایک و کۆمێنتی قەرزارن ناچارن ئەگەر ئەم قسەیەکی زۆر ئیعتیادی بازاڕی بکا ئەبێ قەرزەکانی خۆیان بدەنەوە بەڵام شیعر لەوانە بەدەرە هەر بەو شێوەیەش عەشق لەو پەیوەندی دە دەقەیی و پەیوەندی ناو ئاهەنگێک و پەیوەندی ناو سەیرانێک و پەیوەندی ناو پاسێک و لەوانە بەدەرە. ئەوانە ئەوانە دەستبردنن بۆ هەڵوەراندنی گوڵ، ئەوانە پەروەردەکردنی گوڵ نین، ئەوانە ئاودان و خزمەتکردنی گوڵ نین، ئاودان و خزمەتکردنی گوڵ باخەوانیەوێت، ئەوانە باخەوان نین. بەیەکگەشتن کۆتاییە نەخێر بۆ عەشق؟ نەخێر نەخێر ئەبێ. لە بەیەکگشتنە هیچ شتێک نەبێ لە کۆرپەی عەشق گەورەتر، هیچ شتێک نەبێ لە پەیامی عەشق پیرۆزتر و جوانتر، ئەگەر بەو جۆرە توانیت بیهێڵیتەوە بەو جۆرە ئەوە ژیانی عەشقە، بەڵام بە غەیری ئەوە لە گۆڕنانی عەشقە. کۆمێنتێکی زۆرمان بۆ هاتووە هەمووی بەخێرهاتنە و سڵاوە و دەستخۆشیە بۆ شاعیرەکە. سپاسیان ئەکەین. سپاس بۆ هەمووتان. سەی سەڵاح ئەڵێ سڵاو ڕێزم هەیە بۆ ئێوەی ئازیز و هاوڕێی خۆشەویستم خۆشحاڵم مامۆستایەکی گەورەی وا لەم بەرنامە جوانە دەبینم هیوای ساغی و سەلامەتی بۆ ئەخوازم. هەنێ پرسیار و خۆشەویستی و ڕێز و شتیشت بۆ هاتبوو گوڵامی پەیامی هەیە و ئەڵێ تەنها مامۆستامە. غولامی غولامی یەکێکە لەو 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 کوڕە جوانانەی شار یەکێکە لەو کوڕانەی کە ئێمە پێش دەرگای باخی گشتی ئەگەین بە ئەو هەڵبەتە گەر دەربارەی پۆست و شتی من ئاگادار بن باخی گشتی یەکێکە لە ماڵی دووەمی من لە مناڵیمەوە بۆ ئێستا بەو پێی کە مناڵ بووین نزیک بووین لە باخەکە زۆربەی کاتەکانمان لەگەڵ هاوڕێکانمانەوە دوای ئەوە پەیوەندی ڕۆحی من لەگەڵ ئەو باخەیە لەگەڵ ئەو درەختانەیە کە ئێستا درەختێکی گەورەن کە دەست پیان ناگاتەوە بەس ئەو ڕۆژانەی کە ئێمە لێوە بووین درەختێکی زۆر ئاسایی بوون ڕۆژانە یادگاریەکانمان لەگەڵ ئەوانە لەگەڵ قەدی درەختەکانە لەگەڵ گەڵای درەختەکانە گەڵای درەختەکان بە بە گوڵی بە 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 سەوزی بە وەریوی بە بابردووی بە هەموو ئەوانە مێژوومان لەگەڵیانا هەیە واتە پەیوەندی من بە باخی گشتیوە پەیوەندی چوار وەرزەیە جا پێش گەیشتنم بە باخی گشتی یەکەم بە تایەر لەبەرەوە تایەر زۆر جوانە. زۆر باش. هەستەکەم سروشت زۆر کاریگەری لەسەر تۆ هەیە بە پێی ئەوەی کە بە مناڵیش لە ناو سروشتا و ئێستاش کە باسی باخی گشتیەکەی سروشت تایبەتیەکی تایبەتتری هەیە بۆ تۆ کاریگەری هەیە لەسەر شعرەکانت شعرێکت نووسیوە کە لە سروشتا نووسیبێتت تەنها بۆ سروشت بێ؟ بەڵێ بە دڵنیایی ئەمە یەکێک لەو شعرانەی کە هێناومە تەبعەن کۆمەڵێ شعری زۆرم بۆ باخی گشتی هەیە بەڵام یەکێک لەو شعرانی کە هێناومە بەڕاستی بۆ باخی گشتی هەر بە تایبەتی بۆ بۆ باخی گشتیم هێناوە بۆ ئومێدم بیدۆزمەوە پێم وان نییە گوڵێک گەڵایەک سنەوبەرێک ئەرخەوانێک پارچەیەک لە ئاسنەکانی باخی گشتی مابێت کە من لەگەڵیان نەدوابێتم کە من لەگەڵیان نەبووبێتم بە هاوڕێ. بەداخەوە نازانم بەڕاستی. زۆر باشە یەکێک لەو پرسیارانە بۆت هاتووە دوایی بگەڕێ بیدۆزەرەوە پێمان خۆشە گوێمان لێ بێ. بەڵێ. دەڵێ شیعری مەسنەوی سەرواکانی چۆنە؟ ئەها بەڵێ سپاس. خۆی هەر بۆ خۆی وشەی مەسنەوی واتە وشەی جووت. دوومان هەیە و چوارمان هەیە و شەشمان هەیە کۆتایەکەی هەشتە. هیوادارم ئەو بەڕێزە لێمان تێگەشت بێ و بۆ زانیاریشی یەک دوو دیوانی جەلالەدینی ڕۆمیم هەیە کە هەمووی بە مەسنەوی نووسراوە. مامۆستا پەیوەندی شاعیر و مەرگ. بەڵێ پێم وایە ئەگەر ئێمە لە وڵاتێکی ترا لەدایک بووینایە یاخود چەند وڵاتێکی ترمان ببینیایە بەقەدەر ئەمەی کە ئێستا هەیە مەرگ دۆست نەبووینایە. یەکسەر بڵێ بۆچی؟ منیش پێ دەڵێم گۆرانی شاعیر لەبەرئەوەی سێ چوار زمانی زیندووی ئەزانی، لەبەری کۆمەڵێ وڵاتی ئەوروپا گەڕاوە، لەبەرئەوەی لەگەڵ شاعیرە نوێخوازەکانی دوای پەنجاکانی ڕووس و ئینگلیز و ئەمریکا و تورک و عەرەب و فارس پەیوەندی هەبووە و پەیوەندی شیعر خوێندنەوەی شیعری نەک ڕەفاقەت، لەبەرئەوە هەموو تاقیکردنەوەکانی ژیان دۆستن ئی گۆران. بەڵام زۆربەی زۆری تاقیکردنەوەکانی ئێمە لەبەرئەوەی هەمیشە بەریەککەوتنمان لەگەڵ مەرگا بووە، مەرگ چۆتە ناو مێژوومانەوە، مەرگ هاتووتە ناو شۆڕشمانەوە، هاتووتە ناو پەیوەندیمانەوە، هاتووتە ناو ژیانی کۆمەڵایەتیمانەوە، ناو ژیانی سیاسیمانەوە، ئێمە بە دوور و درێژی مێژووێکی مەرگدۆستیمان هەیە. پاکژ گیان قسەیەک هەیە شاعیر ئەو کاتەی چەند نمونەیەکمان بینی ئەو کاتەی کۆچی دوایی کردو دەڵێن ئێستا لەدایک بوو لەسەر ئەم قسەیە قسەی تۆ چییە؟ بەڵێ. ڕاستە ئەم قسەیە؟ بەڵێ. بۆچی؟ بۆچی لەناو؟ دوو وەڵامان هەیە، وەڵامێکیان ئێمە زیندوو کوژی مردوو پەرستین، جوانیەکانی شاعیرەکە بینین، بەڵام بۆ ئەوەی لەخۆبایی بوونەکەی خۆمان لێی کەم نەبێتەوە جوانیەکانی ناڵێین، بەڵام کاتێک ئەچین لەگەڵای بۆ سەر قەبران و دوو لەقایەین بە قەبرەکە ئیتر دڵنیاین کە نایەتەوە، جا دەستەکەین بە پیاهەڵدانی و دەستەکەین بە ئەوە، ئەوە ناشرینترین سروشتی مرۆڤە. بەڵێ ناشرینترین سروشتی مرۆڤە و هەتاکو لە ژیانا بۆ باشترین پەیوەندی لەگەڵی هەبووە کە لە ژیانا نامێنین جا دەستەکا بە بەل هەڵدانی ئەمە لەناو سیاسەکانی شا هەیە لەناو خەڵکە کۆمەڵایەتیەکانی شا هەیە لەناو ئەدیب ئەدیب و ئەوانەشا لەناو هەموویان خۆزگە نەبوایە بەڵام تۆ تەماشاکە نالی لەوانەیە بە هەموو تەمەنی نانێکی لەسەر شعرێک نەخۆرابێ بەڵام دەیان دکتۆرا لە دوای خۆی. لەسەر نالی دەیان کەس لەسەر کتێبەکانی نالی و لەسەر فرۆشتنی و لەسەر چاپکردنەوەی و لەسەر ئەوانە نانی خوارد. من کارم بۆ نییە کە نانەخوا بەس کارم بۆیە ئەو مرۆڤە لەوانەیە پیرەمێرد تاکو مردیش پیانەوە جاسوسەکەی ئینگلیز. ئێستا یەکێکە لە فەیلەسوفەکانی کورد چونکە ئەزانن مردووە ئیتر وەڵامیان ناداتەوە ئیتر ناڵێمەوە ئەو من پیرەمێردم دەست دەست ناخەنە سەر شانی بڵێن ئەم پیرەمێردە فەیلەسوف بوو دڵنیان لەوەی کە مردوو ئێمە ئەم کۆمەڵگەی ئێمە ئاواییە هەتا بەو جۆرە زیندوو کوژی مردوو پەرست بین باوەڕم وانییە زۆر پێشکەوین. ئەوەی کە شایستەیە وەسفی ناکەین بۆی نەبێ بە شتێک بەڵام ئەوەی کە هیچ نییە گەورەیەکەین ئەیبەین بە ئەیکەین بە شتێکی گەورە بۆ خۆمان. من نازانم کەی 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 نۆبەی ئەو پرسیارە دێ کاک هاشم بۆی گوڵجاری شعر بەڵێ بەڵام ئەمەوێت ئەوە بڵێم لەم حاڵەتەیە ئەو یانی پێشێ مامۆستا تۆ لەو بارەوە قسە بکەی من خۆم کە شعر ئەنووسم لە شارۆچکەی عەربەت و ئەم مامۆستا بەڕێزە بۆ مێژوو شایدەدەم پەیوەندی پێوە کردم وتی کاک هاشم لەگەڵ چەند کەسێکی تریشا قسەم کردووە پێم خۆشە بەرهەمەکانتان لە ناو دووتوێکا کۆ بکەمەوە ئەم پیاوە بەڕێزە سەرپەرشتیی کرد دیوانێک کە لە مۆزەخانەی نیشتمانی من سوورەکە بە ناونیشانی گوڵجاڕی شیعر بڵاو کرایەوە کە بەڕاستی شیعری زۆر شاعیری لاوی تیا بوو کە ئەم پیاوە ئەرکی کێشا من کاک سامان سەنگاوی چەند شاعیرێکی لاوی تریش بەڕاستی مەمنوونی هەڵوێستی ئەم پیاوە مەزنەین. نەخێر خۆی مەمنوون ناوێ خۆی گەر وا نەبم شەرمە. مرۆڤ بوون زۆر مهیمی نییە نامرۆڤ بوون شەرمە. بەڵام مامۆستا هەشە یانی چۆن بڵێی وا نییە. بەڵێ من کارم بە ئەوان نییە من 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 مێژوویەکی تایبەت بۆ خۆم تۆمارەکەم ئەمەی وەکو ڕووبارێک بمرم دوای من سە ساڵ خەڵک بووە ڕۆی چەولمێک ببینێ کە لێرە ڕووبارێکە بووە ئەمە حەزی منە ئیتر نازانم چۆنە برم بەڵام ئەمێ ئەو پێ بڵێم چەند دانەیەک کە لە فەیسبووک هەڵم بژاردوون و دووبارە خۆم تایپم کردۆتەوە و ئەو ڕۆژە بە برادەرانی ئەوەی کە دیوانەکەیان بڵاو کردەوە پێم وتون نامەیان بۆ بنێرن هەتا ئەم دەقەیەش کە لەگەڵ ئێوە دانیشم من نە ئەزانم کێن نە بینیومن نە ئەیانناسم. ڕاست. کارم بەوە نییە من کارم لەگەڵ دەقا کردووە ئیتر لەوانەیە گەنجێکی شانزە ساڵ نووسیبێتی کارم بە تەمەنەکەی نییە لەوانەیە کچێک نووسیبێتی کارم بە ڕەگەزەکەی نییە لەوانەیە ژنێک نووسیبێتی کارم بە ڕەگەزەکەی نییە کارم بۆ شتێکی جۆرە تۆ بەردەستم بە ویژدان و بڕیاری لەسەر هەیە. بێگومان هاندانێکی بەتینیش بوو بۆ ئێمە. بەڵێ ئەوە ئەوەش ئەوەش من تۆم لەگەڵ سەلام مستەفای بڵاو لەگەڵ حەمە پاکژار لەگەڵ فڵانە فیسار بڵاو کردەوە کە ئەمانە بۆی ئەوانیش بزانن کە لە دوای ئێمە خەڵکی تر هەیە و ئێوەش بزانن کە ئەم خەڵکانە شتی ئێوەیان پێ جوانە. بۆ ئەمڕۆ شعرانە ماون و شاعرانە ماون بتوانی کە بەرهەمێکی تری من لە پێشەکی کتێبەکە و ئەزانم و لەوێش ئەگەر کاک هاشم ئاگادار بێت لەوێش وتم ئەمن پڕۆژەیەکی دوور و درێژی منە تکاکەم هەر سەرمایەدارێک یان هەر سەرۆکی دەزگایەک یان هەر سەرۆکی ڕێکخراوێک نازانم ڕاگەیاندکارێک نازم شتێک ئەتوانێت هاوکاریمان بکات ئێمە تەنها بە سێدەیەکی دیزاین کراو ئەیدەینێ کارمان بە پارە و تێچوون و ئەوانەوە نییە. ڕۆژێکی تر کۆ بینەوە وەکو هەموو ئەو ڕۆژەی کە کۆ بووینەوە کتێبەکەمان بڵاو کە کتێبەکە بڵاوەکەینەوە واتە مەعامەلەمان لەگەڵ پارە و چەندمانە دەیت و چەندمان نییە تەنها سێدەیەکیان دەینێ بۆمان کرد بە کتێب ئی کۆمەڵە گەنجی تر بەسەرکەینەوە. هەر لە ڕێی ئەو کۆڕەوە کۆمەڵە شاعیرێکی لاو پەیوەندییەکی پتەو لە نێوانیانا دروست بوو هەتاوەکو ئێستا کە لە شار و شارۆچکە جیاوازەکانی کوردستانەوە هاتبوون هەر لە عەربەت، لە چەمچەماڵ، لە دەربەندیخان، لە شوێنە جیاوازەکان و یەکێک لە جوانەکانی ئەو بەرهەمەش ئەوە بوو کە توانیت تێکەڵەیەکی جوان دروست کەی لە سەرجەم شارەکان بەبێ جیاوازی تەنانەت لە هەولێریشەوە. بە دڵنیایی دەست خۆش نەکرد لە هەولێرەوە یەکێک لەو هاوڕێ بەڕێزانم ناوی خاتوو ئەڵماز مستەفایە کە لە سوید دەژی هەمان شیعری ئەویشم هێناوە لێوە دامناوە کە ئێستاش هەتا ئەم ئەم دەقەیەش هەر نەمبینیوەتەوە. ڕاستە فەرموویت. بەڵێ. دەست خۆش بێت. ئینجا ئێمە کارەباکەشمان بڕای سە تۆزێک تر حەمام ساونا دەست پێکا با گوێمان لە بەرهەمێکی ترت ببێ پێم وابێ کاتەکەشمان بەرەو تەواوبوون ئەچێ بە داخەوە. بەڵام هەوڵێین بە گەرماکەش هەر قبوڵمان بێ. بەڵێ. کەوت و ڕۆشت و ئەو لەحزەیەکی بوو لە لەحزەکانی مردنی من واتە من لە دەرەوەی عەشق بۆیە پێ دەڵێم ئەم دایکە لەوانەیە چاوەڕوانی کردبێ دوو سەمونی بۆ بێنتەوە لەگەڵ کیلۆ تەماتیا نازم لەگەڵ هەندێ پێویستیا لەوانەیە ڕۆژانەیەک مناڵەکە مناڵەکان چاوەڕوانی ڕۆژانەیەک بێ ئەم زلامە بە کۆڵێ مەرگەوە ئەڕاتەوە بۆ ماڵەوە ئێ خۆ لوقمە قازی کەوت ناو خۆڵ و قوڕەوەی تر خۆ ناشۆرێتەوە. هەندێ جار من بە شیعرێک دەرێبڕم کەسێکی بەڕێزی وەک تۆ کە بە پاڵیا ڕە بە دڵۆپێ فرمێسک واتە ئیحساس پەیوەندی بەوە نییە بینووسی یان نا هەندێ جار بە ئاهێک بۆیە ئیحساس هەست جۆری زۆرە. ئێمە خوا ئەوەی داوینەتێ کە ئەتوانین بە قەڵەمێک، بەڵام خەڵکی وایە کە ئەیدوێنیت هەزار شیعر لە ئاهەکانیا هەیە، لە فرمێسکەکانیا هەیە. قەت گریاوی بە دیار شیعرێکی خۆتەوە؟ بە دیار زۆر شتەوە گریاوم و زۆر وێنەی گریانی خۆشم هەیە، زۆر شت ئەمگریێنێ. گریان ئاسوودەت ئەکات؟ بە دڵنیایی. بە دڵنیایی هەست دەکەم گریانی پیاو تۆزێک کەمتر. لە نواندن ئەچێ. ڕێزم هەیە خاتوون. گریانی ژن لە ڕووی زانستیەوە حەوزی گریانی ژن بەرزترە لە پێڵوە لە ئی پیاو. ئی پیاو قوڵترە، ئی پیاو حەسرەتی زۆر زیاترە بۆ هاتنە دەرەوەی ئەو فرمێسکانە. من لە ڕووە زانستیەکەو لە ڕووە تەندروستیەکەیەوە ئەیڵێم. واتە بە دوای هەموو شتێکا چووم لەو شتانەیا بۆ ئەوەی سبەی ڕۆژ کە باسی هەر شتێکیان ئەکەم هەموو لایەنەکانیم لێکدابێتەوە. نازانم بۆ ئەم بەرنامە کات پێوەندە زوو تەواو بێت. نا نا نایەڵین تەواو بێ کاتەکەمان ڕۆشەوە بەس قەینا وەسفی دڵت کرد بە تاوس و ئاسک مەبەستت لە ڕەنگ و بزێویەکەیەتی؟ بەڵێ تاوس جۆرێک لە هین هەیە جۆرێک لە ئاوازی خۆیان هەیە و جۆرێک لە مۆسیقا هەیە کە هەندێک لە خاوەن تاوسەکان ئەیزانن بەدەم ئەو مۆسیقای بۆ لێن تاوسەکە وردە وردە دەستەکە بە بەخۆ گەشاندنەوە. یاخود مەبەستت سەرنج ڕاکێشانی بەرامبەرە؟ نەخێر نەخێر مەبەستم لە مەبەستم لە مەبەستم لە لە گەشاندنەوەی دڵە تا دوا سنووری جوانی. ئەمە یەکێکە وە لەو خۆی زۆر تەفسیر بۆ شیعر باش نیە لەبەرئەوەی وەکو گوڵێک هەر کەسەو بە جۆرێک یەکێک بۆ عەشقەکەی یەکێک بۆ شەهید یەکێک بۆ نیشتیمان و ئاسکەکە ئاسک سرکە. ئاسک سرکە. پێشتر ئێمە زۆرمان باس کرد لەوەی کە پەیوەندی من بە سروشتەوە زۆرە. ئەمەوێت لە وشە زۆر سادەکان شتی زۆر جیاواز لە هاوڕێکانم بە زمانێکی تایبەتی خۆم داڕێژم. مەعنا واتە بۆ ئەوەی کە شاعیرێکی باش بی یان بۆ ئەوەی کە شیعرێکی جوان بنووسی مەرج نییە قامووسەکانی دنیا بخوێنیتەوە. ئاڵتوون پارچەی ورد وردی بچووک بچووکە کە لە ناو خۆڵا دەریێنن، بەڵام دواجار ئەبێ بەو پارچەی کە کەسێک خۆی پێ ڕازێنێتەوە. بۆیە تۆ ئەتوانی لە ناو وشە زۆر سادەکانی ناو بازاڕە و ناو خەڵک و سەر زمانی خەڵکا وشە گەلێک کۆکەیتەوە و بە جۆرێک جوان و ڕووتووشیان بکەی کە خەڵک بە شێوازێکی تر لێ وەرگرێ. من کار لەسەر ئەوە ئەکەم. کار لەسەر وشەی زۆر سادە بەڵام background ی زۆر قووڵ ئەکەم. مامۆستا خۆشەویست پرسیار زۆر زۆر ماوە بەڵام من کۆتا پرسیاری خۆم ئاڕاستەی بەڕێزت ئەکەم لەم بەرنامەیە. جەماعەت سوتان لەو دیوە لە کۆنترۆڵ و وتم بۆیە سوپاس بۆ کاکە ڕێبازی خۆشەویست و بانە خان کە هاوکارمان بانە خان بۆ نایەتە ئەم دیو شعرێکمان بۆ بخوێنیتەوە کۆنترۆڵ وتیان. مامۆستا پاکژ من ئەچمە لای کۆتا پرسیاری خۆم. بەڵێ. یادەوەرێکی بنەماڵەکەت لەگەڵ شەهید مەلا عەلیدا ئەگەر شتێک باوکی. بەڵێ باوکم. یەکێک بوو لە هاوڕێکان و لە تەنزیمەکانی ئەو حیزبە لە ڕێگای شەهید مەلا عەلیەوە. کاتێک بە تەواتی چیرۆکەکە نازانم چۆن بە هیوادارم ئەی نەبێ کاتێک کە شەهید مەلا بەڵێ بەڵێ کە شەهید مەلا عەلی دوایەکەون جانتاکەی فڕێتە ناو ئاوێک. یەکێک لەو جاشە کوردانەی کە لەگەڵیانایە جانتاکە هەڵەگرێتەوە. هەنی هیوادارم ئەگەر ڕێک ئەوە هی نەبوو هاوڕێکانم چونکە هەموو بنەماڵەکەی هاوڕێ خۆشەویستم من ئەوە لەو جانتایە ناوی باوکمی تیایە باوکم بۆ ناوە ئەگیرێت. و لەوێ لە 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 زیندانی سلێمانی و لە زیندانی هەی کەرکوک زۆر بەیەکەوە بن و زۆر تەعزیب و ئەوانە ئەدرێن دواجار شەهید مەلا عەلی ئەبرێت لە زیندانی موسڵ لە سێدارە ئەدرێت و باوکم پێش هێشتا لە تەوقیفایە لە ڕاگرتنایە پێش ئەوەی کە مەحکەمە بکرێت و بە دڵنیایی چونکە هەموو بەڵگەکانی عیدامکردنی باوکیشم لەو دەفتەریا گیراوە بە وێنە و بە ناو و بە هەموو ئەو شتانەوە بەڵام سەدام حسێن دێتە سەر حوکم و لێخۆشبوونێکی گشتی بۆ هەموو عێراق دەرەکا کە باوکشمی بەرەکەوێ واتە بۆ عەرەب بۆ کورد بۆ شیعە بۆ سوننە بۆ تورکمان بۆ فارس بۆ هەر کەسێک کە لەم وڵاتایە ئەنی ئەو پەیوەندیە یەکێکە لەوەی کە وام لێکە من هەمیشە خۆشەویستیم لەگەڵ بنەماڵەکەی لەگەڵ کوڕەکانیان لەگەڵ نەوەکانیان بەردەوام بێت. دەست خۆش مامۆستا گیان زۆر سوپاس. پرسیارمان زۆر ماوە بەڵام کاتمان نەما ئیتر تەواو تێش پەڕین. خۆشحاڵ بووین مامۆستای خۆشەویست یەکێک بوو لەو بەرنامانەی کە بەڕاستی زۆر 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 زوو تەواو بوو مامۆستای خۆشەویست بچینە لای کۆتا بەرهەم مامۆستای خۆشەویست ئەگەر شتێکیشت مابێت. من ئەمەوێت لە پێش کۆتا بەرهەمە سوپاسی بەڕێزتان و سوپاسی هاوکارانمان لە کۆنترۆڵ بکەم و سوپاسی هەموو ئەو بەڕێزانە بکەم کە چەند کاتێکی زۆر بە دیارمانەوە بوون ئومێدەوارین هەم خۆشنود بووبێن بۆیان و هەم سوودمەندیش بووین بۆیان کاتەکەیان بە فیڕۆ نەچووبێت. ئیشەڵا میوانێکی ڕەزا سوکی ماڵەکانیان بوو. بە باران بڵێن منیش دێم یەکێکە لەو دەقانەی کە لەم کۆتاییانەیا نووسیومە. بە باران بڵێن منیش دێم. لێرە ماندووم، لێرە لە جێی ژیان مردووم. بە باران بڵێن منیش دێم. لە کوێ ژنێ نزا بکات ڕوو لە ئاسمان وەکوو باران من لەوێدا بۆی دەبارێم بە باران بڵێن منیش دێم. کە وتم دێم ئەبم بە بدڵۆپێ ئاونگ بۆ سەر گۆنای گوڵە ژنێ لە هاتنما سنوور ناتوانێ ڕامبگرێ بازگە ناتوانێ دڵی من بپشکنێ بە باران بڵێن منیش دێم. ڕێی هاتنم با هەزار دڕک و تەلبەن بێ چی دەتوانێ ڕێ بە هەور و باران بگرێ؟ کە چەشنی با بە سنوورا بەرەو تۆ دێم کێ دەتوانێ پێناسە لە با وەرگرێ؟ بە باران بڵێن منیش دێم. من نازانم لێرە ژیان لە چی دەچێ؟ بە باران بڵێن منیش دێم لە ئامێزدا لە ئامێزتا زمانی شیعرم نەپرژێ ئەی ڕازی دڵ بە کێ بڵێم بە باران بڵێن منیش دێم. من وا ژەنگ و ژار دەمکوژێ. شەوەی دووری دەستی ناوەتە بینمەوە. زۆر ئەترسم بێ تۆ بمرم. زۆر ئەترسم جارێکی تر نەتبینمەوە. بە باران بڵێن منیش دێم. چاوم تینووی تێڕوانین و پەنجەم شەیدای ئاوێزان و تێگاڵانە. گوێم تاسەی چرپەی دەنگی تۆ و ڕۆحم کوشتەی پیاسەیەکی ئێوارانە. بە باران بڵێن منیش دێم. با چۆن لەسەر ڕێی گەڵادا ڕاوەستاوە، منیش هەروا پایزانە چاوەڕوانم. چەشنی قەرەجی بێ ماڵ و بێ ناسنامە، دڵی تۆیە یەکەم و دوا نیشتیمانم. بە باران بڵێن منیش دێم، بە باران بڵێن منیش دێم. خۆت وتت بەرهەمی نوێت باشتر و باشتر لە بەرهەمەکانی تر. بەرهەمێکی جوان بوو. دەستەکانت خۆش بێت قامەت ڕەنگین ماندوومان کردی. خۆشحاڵ بووین کە ئامادە بووین. هەرچەنە ئێمە خەریک بوو تۆزێ دڵێشانی ڕووبا هەتا تۆمان ڕازی کرد بۆ ئەم بەرنامەیە بەڵام دواجار ئێمە تۆمان هێنا گەورەیە بۆ ئێمە. ئەوە ئەوە یەکەم میهرەبانی و خۆشەویستی خۆتانە وە دووەم ڕێزی منە بۆ ئێوە کە بەو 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 عەشقەوە بەرنامەکانتان پێشکەش دەکەن و بەو عەشقەوە ئەگەڕێن بەدوا ئەو کەسانەی کە پەشیمان نین لەوەی کە یان هێننە ئێرە. خۆشحاڵ بووین سپاس. ماندوومان کردی دەستەکانت خۆش بێ سپاس بۆ تۆش سپاس بۆ هاوکارانم ئازیزانم هەتا دووشەممەی داهاتوو لەگەڵ قەڵەم ڕەنگێکی تر بە ئێوە شاد دەبینەوە بە خودادان دەسپێرین خۆتان لەگەڵ. بەیانیت باش خۆشەویستم شەقام بۆنی تۆی گرتووە بەیانیت باش خۆشەویستم شەقام بۆنی تۆی گرتووە خۆر پرشنگی زێڕینی خۆی خۆر پرشنگی زێڕینی خۆی لە جوانی تۆ وەرگرتووە لە جوانی تۆ وەرگرتووە.